سڵاوتان لێبێت. دوای ئەوەی ڤلادیمێر پوتین سەرۆکی ڕووسیا فەرمانی هێرشکردنە سەر ئۆکرانیای ڕاگەیاند، سەرۆکی ئۆکرانیاش داوا لە خەڵکەکەی دەکات نەترسن و جەخت لەوە دەکاتەوە کە سەردەکەون. سەرۆکی ئۆکرانیا دەڵێت ڕووسیا هێرشی کردۆتە سەر ژێرخانی سەربازی و پاسەوانانی سنووری وڵاتەکەی، داوا لە خەڵکی وڵاتەکەشی دەکات کە نەترسن و جەخت لەوە دەکاتەوە کە سەردەکەون و ئەم هێرشەش کۆتایی پێدێت. بەپێی ڕاگەندراوێکی وەزارەتی بەرگری ڕووسیا کە لەلایەن میدیا ڕووسیەکانەوە بڵاوکراوەتەوە، ڕووسیا ژێرخانی سەربازی، بنکەی ئاسمانی، فڕۆکەخانەی سەربازی و فڕۆکەخەوانی هێزە چەکدارەکانی ئۆکرانیا بە چەکی زۆر ورد و پێشکەوتوو کردۆتە ئامانج. سوپای ئۆکرانیا دەڵێت پێنج فڕۆکەی جەنگی و هێلیکۆپتەرێکی ڕووسیایان لە هەرێمی لوهانسک خستۆتە خوارەوە، ئەوەش دوای ئەوەی سەرۆکی ڕووسیا فەرمانی کرد بە دەستپێکردنی ئۆپەراسیۆنی سەربازی بۆ سەر ئەو وڵاتە. ڕووسیاش دەڵێت بنکەی ئاسمانی و بەرگری ئۆکرانیایان تێکشکاندووە. هەروەها پاسەوانانی سنووری ئۆکرانیا ئەوەی خستەڕوو هێزەکانی ڕووسیا لەلایەن بیلاڕووسییەکانەوە پاڵپشتی دەکرێن و لە کریمیاوە هێرش ئەنجامدراوە. بەپێی ڕاگەیەندراوی پاسەوانانی سنووری ئۆکرانیا، هێرش بۆ سەر یەکەکانی سەر سنوور، خاڵە جیاکەرەوەکانی سنوور و خاڵەکانی پشکنین لەلایەن تۆپخانەکانی ڕووسیاوە بە چەکی قورس و سووک هێرشیان کردووەتە سەر. هاوکات بەپێی ئەو زانیاریانەی ئاژانسە جیهانیەکان بڵاویان کردۆتەوە، ڕووسیا چەند بنکەیەکی سەربازی و بەرگری ئۆکرانیای تێکشکاندووە، هاوکات گەشتە ئاسمانیە مەدەنیەکانی ئۆکرانیا بەهۆی مەترسی لەسەریان ڕاگیراون. ئەنجومەنی ئاسایشی نەتەوەیەکگرتووەکان درەنگانی شەوی ڕابردووش کۆبۆوە، ئەندامانی ئەنجومەن داوایان لە ڕووسیا کرد کە هێرش نەکاتە سەر ئۆکرانیا. ڤلادمێر پوتین سەرۆکی ڕووسیاش هۆشداریی داوەتە وڵاتانی دیکە ئەگەر دەستوەردان لە پرسی نێوان ڕووسیا و ئۆکرانیادا بکەن، کاردانەوەی تووندی ڕووسیای بەدوادا دێت. وەزیری گەنجینەی ولایەتەیەکگرتووەکانی ئەمریکا پەیوەندیی لەگەڵ هاوپەیمانە ئەوروپییەکانی کردووە و ڕایگەیاندووە، سزای نوێی ئابووری بەسەر ڕووسیادا ڕادەگەیەنن. بازاڕەکانی جیهان گەورەترین کاردانەوەیان بە دەستپێکی شەڕی ڕووسیا پیشاندا، بازاڕەکانی ئاسیا تا ئەم کاتە نزیکەی 2.4% دابەزیون، هەروەها بازاڕەکانی بۆرسەی ئەمریکا نزیکەی 700 خاڵیان لەدەستدا کە بە واتای زیانی 700 ملیار دۆلار دێت، ئۆنسەیەک زێڕیش 33 دۆلار بەرزبۆوە. هەروەها بەهای یۆرۆ بەرامبەر بە دۆلار بە هەمان شێوە دابەزی. لێکەوتەی هێرشکردنە سەر ئۆکرانیا لەلایەن ڕووسیاوە بازاڕی نەوتیشی گرتەوە. دوای ئەوەی سەرۆکی ڕووسیا هێرشی بۆ سەر ئۆکرانیا ڕاگەیاند، نرخی نەوت بە شێوەیەکی بەرچاو بەرزبۆوە و 100 دۆلاری تێپەڕاند و گەیشتە 102 دۆلار. دوای ئەوەی بەرەبەیانی ئەمڕۆ ڤلادمێر پوتین سەرۆکی ڕووسیا ئاشکرای کرد بڕیاریان داوە ئۆپەراسیۆنێکی سەربازی لە هەرێمی دۆنباسی ئۆکرانیا دەستپێبکەن. هەموو جوڵەکانیشمان بۆ بەرگری لەخۆکردنە دژ بەو هەڕەشانەی کە زۆر لەو گرفتانە گەورەترن کە تیایدا دەژین. نرخی نەوت بە شێوەیەکی بەرچاو بەرزبوونەوەی بەخۆیەوە بینی و بەرمیلێک نەوتی برێنت گەیشتە 102 دۆلار. هەر بەهۆی ئاشکراکردنی هێرشی سەربازی بۆ سەر ئۆکرانیا، نرخی نەوت بەردەوامە لە بەرزبوونەوە و بەرمیلێک نەوتی تەکساسیش گەیشتە 96 دۆلار و 54 سەنت و نرخی گازی سروشتیش بە رێژەی 5% بەرزبوونەوەی تۆمارکردووە. بەگوێرەی پێشبینییەکان و شارەزایانی ئابووری باس لەوە دەکەن، گەر هێرشەکە بەردەوام بێت، لێکەوتەی دیکەی دەبێت و نرخی یەک بەرمیل نەوت لە بازاڕەکانی جیهاندا بەردەوام دەبێت لە بەرزبوونەوە و دەگاتە 120 دۆلار.